قازی محمد دامزراو ناوی کوماری کردستانی لێنراو ئاسوی هیوای کوردانی گەشاندەوە بەڵام بەداخەوە تەمەنی ئەو کۆمارە کوردیان نەگەیشتە ساڵێک و بە پیلانێکی ئیقلیمی و دەرەکی کرایە قوربانی بەرژۆندەکانی وڵاتانی زلهێزی ئەوکات. لە 22 کانونی دووەمی ساڵی 1946 بۆ یەکەم جار لە مێژووی نەتەوەی گەلی کوردا کۆماری کوردستان بە سەرۆکایەتی پێشەوە قازی محەممەد لە شاری مەهاباتی خۆرەڵاتی کوردستان دامەزرا و ئاڵای کوردستان هەڵکرا. هەرچەندە تەمەنی ئەو کۆمارە کوردیە تەنها 11 مانگ بوو، بەڵام گەلی کورد بۆ چەرخانێکی مێژووی و گۆڕانکاریەکی گەورە لێڕوانێت. لە مێژووی کوردا کۆماری مەهاباد کە لە 22 ئەم مانگەی ساڵی 1946 دامەزرا بە یەکێ لە ڕووداوە گرنگەکانی مێژووی کوردان دێت کە ئەو کۆمارە بوو بە دەرهاویشتەی گۆمەڵێک پێکگەیاندنی باری سیاسی و ڕامیاری و کۆمەڵایەتی و ئابووری و کەلتور و فەرەنگی ئەو کاتەی کورد کە توانی نەک لە ناوچەی کوردستانی ڕۆژئاوا ناوچەکانی تی کورسانی باکوور و کورسانی باشوور و ڕۆژئاواش کەسایەتی و ناودارانی سیاسی ئەو کاتەی کورد باوشی بۆ بکەنەوە و خزمەتی بکەن و بتوانن ئەو پێگە گرنگی کە کۆماری مەهاباد لەو تەمەنە کورتیا دروستی کرد هاوگونجاوی سەردەم و قۆناغێکی گرنگ بێت کە لەوە دابوو بە وەرچەرخانێکی گرنگ بۆ شۆڕشە لە یەک لە دوایەکانی تری کورد. مێژونووسان ئەوە دەخەنە ڕوو کە کۆماری مەهاباد بە هۆی فشاری وڵاتانی خۆراوە و لەلایەن سوپای شای ئێرانەوە ڕوخێنرا و خوازیارشن مێژوو خۆی دووبارە بکاتەوە و جارێکی تر دەوڵەتێکی کوردی دابمەزرێتەوە. بەڵام ئەم جاریان پێویست دەکات پشتیوانی تەواوی وڵاتە زلێزەکان بەدەست بهێنرێت. لە چارچێوەی قۆستنەوەی هەلومەرجێکی سیاسی کورد ئەتوانیە جارێکی تر ئەو دەوڵەتە بەخۆی دامەزێت ئەگەر سیاسیانە بیر بکات یاخود بیردارێژێکی تەواوی هەبێ بۆ ئەوەی کەوە چی پێوەرێک پێویستە کە دەوڵەتێک دابمەزێن یا لەسەر چی بنەمایەک ئەو بنەمانش ئەگەر جارێکی دووبارە بنەوە لە چارچێوەی مێژووە دەتوانێت جارێکی تر دەوڵەتێکی کوردی یاخود کۆمارێکی کوردی بۆ کورد دابمەزێتەوە کە ببێ بە بنەمایەک بۆ سەقامگیربوونی فکری سیاسی کوردی لە ئانوساتێکە لە مەرجێکە کەوە کورد ئەو کاتە پێویستی بە ئەو دەوڵەتە بێت کەوە ماڵی کوردیەک باتەوە زێدی کوردیەک باتەوە بیری کوردیەک بکاتەوە ڕەنگە جارێکی تر ئەو مێژوو خۆی دووپات بکاتەوە. 68 ساڵ لەمەوبەر و دوای ڕوخانی یەکەم کۆماری کوردستان با پلانێکی نێودەوڵەتی و پاشان لە سێدارەدانی پێشەوە قازی محەممەد لە مەیدانی چوارچرای شاری مەهاباد هێشتا گەلی کورد خەون بە دامەزراندنی کۆمارێکی دیکەوە دەبینێ. بۆیە بە بڕوای سیاسەتمەداران پێویستە کورد کەڵک لەو ئەزموونە وەربگرێت و زانایانەتر بێتەوە گۆڕەپانەکە و ئەگەرەکان لە بەرچاو بگرێت. هەڵکەوت عزیز، کەناڵی ئاسمانی کەرکووک. بەڵە بەرەزان، بۆ قسەکردنی زیاتر لەسەر ئەم بابەتە دکتۆر سامان فەوزی لە ڕێهێڵی تەلەفۆنەوە لەگەڵماندایە. دکتۆر، ئەم کاتت باش. هەموو کاتێکتان باش. دکتۆر، گرنگی دامەزران